حزبەکانی کوردستانی ئێران سەربەخۆی خواست یان پابەند بە یەک پارچەی ئێران سڵاوتان لەبێت و بەخێر بێن بە بەرنامەی ڕۆژەف. خەباتی سیاسی حزبەکانی کوردستانی ئێران ساڵانێکی زۆرە بەردەوامە. بە پێی پێڕەوە پرۆگرامی حزبی و هەروەها بڵاوکراوە فەرمیەکان هەر لە دامەزرانی کۆماری کوردستان لە مەهاباتەوە هەتا ئێستاش حزبە ناسراوەکانی کوردستانی ئێران ئەگەرچی ئاماژەیان بە گرنگی مافی نووسینی چارنووسی گەلی کورد لە ئێرانداوە و هیچ کاتیش ئامادە نەبوون بە فەرمی و بە ڕوونی پابەندبوونی خۆیان بە پاراستنی یەک پارچەی خاک ئێران ڕابگەیەنن. بەڵام ئەم حزبانە خوازیای سەربەخۆی کوردستانی ئێران نەبوون و داوای خۆ بەڕێوەبەری فدرالیزم و یان کۆنفدرالیسمیان کردووە. لە بەرامبەردا دەسەڵاتی سیاسی و بەشێکی زۆرینە و سەرەکی لە ئۆپۆزیسیۆنی ئێرانی و هەروەها هاوڵاتیانی ئێرانی غەیرە کورد لانیکەم ئەوانەی دەنگیان لە میدیاکان و تۆڕە کۆمەڵاتیەکان دەبیسرێت ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ حزبەکانی کوردستان بە جودای خواز یان بە وتەی خۆیان تەجزیە تەلەب ناو دەبن و بە ناڕاستی تاوانباریان دەکەن. پرسیار ئەوەیە ئایا کاتیەوە نەهاتووە حزبەکانی کوردستانی ئێران لەم دووڕیانی گومانە تێپەڕ بن و بە ڕوونی سەبارەت بە ئامانجی سیاسی خۆیان لێدوان بدەن؟ ئایا ئەم حزبانە نایانەوێت بە ڕوونی ڕای بگێنن سەربەخۆی خوازن یان نا بە تەواوی پابەندی یەک پارچەی خاک و یەکگرتووی وڵاتی ئێران و دژی هەر چەشنە هەوڵێکی جودای خوازانە هەڵوێستدەگرن؟ میوانەکان بریتین لە کاک حەسەن شەرەفی جێگری سکرتری گشتی حزب دیموکراتی کوردستانی ئێران، ئەبوبەکر مودەڕەسی جێگری سکرتری گشتی کۆمەڵەی شۆڕشگەری زەحمەتکێشانی کوردستانی ئێران و دکتر خالید خەیاتی مامۆستای زانستکێلی سیاسی زانکۆی لێن شۆپینگ لە سوێد. بەخێرهاتنی هەرسێ میوانی بەرامە دەکەم و لەسەر ئێزنیان لەگەڵ کاک حەسەن دەست پێدەکەین. کاک حەسەن، ئەگەر ئەو گریمانە دروست بێت کە خەونی مێژووی گەلی کورد لە ئێران دروستکردنی کوردستانی سەربەخۆیە و نیشانەش بۆ دروستبوونی ئەو گریمانەش زۆرە، ئایا کاتی ئەوە نەهاتووە کە حزبەکانی کوردستانی ئێران و لەوانە حزب دیموکراتی کوردستانی ئێران بە ڕوونی هەڵوێستی خۆیان سەبارەت بە خواستی گەلەکەیان بۆ سەربەخۆی دەرببڕن و پەیرۆ پرۆگرامی خۆیان بگۆڕن؟ سڵاوم هەیە بۆ ئێوەی بەڕێز و هەروەها بۆ ئەو خۆشەویستانەی دۆستیشم کە وەک من میوانی بەرنامەکەتان. لە پەیوەندی دەگەڵ گومان و تەسەور و ئەو جوورەشتانە لە پەیوەندی دەگەڵ هەڵوێست و بەرنامەی سیاسی ئەحزاب بۆ چێک لەوان حزبی دیموکراتی کوردستان ئێران هیچ گومانێک نییە. ئێمە پێمان وایە هەر نەتەوەیەک کە هەست بە زوڵم بکە، هەست بە پێشێلکردنی ماف بکە، تەنانەت هەست بە مەترسی توانەوەی ناسنامەی بکە، مافی خۆیەتی بە هەر شێوەیەک خەبات بکە و مافی خۆیەتی داوخوازەکانی خۆی لە هەر شکل و قەوارەیەکدا فۆرمۆلە بکە. دیارە لە نێو ڕۆڵەکانی نەتەوەی کووردا ئارەزوو هەیە، تموو هەیە، تەمایول هەیە، هەموو ئەوانە پیرۆزن. بەڵام حزبێکی سیاسی کە بیەوێ لەسەر ئەمری واقع و لەسەر ئەرزی واقع سیاسەت بکە و داوخوازەکانی نەتەوەی خۆی لەو چوارچێوەیەدا فۆرمۆلە بکە، تەبیعەتەن سرنج دەداتە هێندێک شت. وەزعی نێو نەتەوەیی، وەزع و هەڵوێستی ناوچەیی، وەزعی ئابووری خودی نەتەوەی کورد لە هەر پارچەیەک، مەوقعیەتی جوگرافیایی هەر کام لە کورد لە پارچەکانی کوردستان، هەروەها ئەوەی کە لەسەر ئەرزی واقع و وەکو سیاسەتی واقعی و وەکو استراتیژی ئەحزابی سیاسی و یەک لەوان حزبی دیموکرات دیاری دەکات، ئەوەیە کە ئێستا لە بەرنامەی حزبی دیموکراتی کوردستانی ئێراندا ڕەنگی داوەتەوە. یعنی دابینبوونی مافی نەتەوایەتی کورد لە چوارچێوەی ئێرانێکی دیموکراتیکی فیدرالدا. ئەوە بەرنامەی حزبی دیموکراتی کوردستانی ئێرانە. کەوا بوو ئەگەر وەک جەنابت دەفەرمووی هاو نیشتیمانێکی غەیرە کوردی ئێرانی ئەوەی بە تەجزیە تەلەب دادەنێ، ئەوەی بە جیاوازی خوازی دادەنێ، ئەوە گوناه لە گوماناوی داوخوازەکانی کورد نییە، بەڵکو گومان لە دیموکرات بوونی وان و لە ئێرانی بوونی تەنانەت واندایە. بۆچی؟ چونکە وەختێک ئێمە دەڵین لە چوارچێوەی ئێرانێکی دیموکراتی و فیدرالدا ئەوان هەمیشە کە بڵێ دیموکراسیم دەوێ دەڵێن جیاوازی خوازێ، بڵێن مافی نەتەوایەتیمان دەبێ دابین بکرێ و لە بەرچاو بگیرێ، دەڵێن ئەوە جیاوازی خوازێ. یعنی لە نەزەر وانەوە تەنیا شتێک کە جیاوازی خوازی ئەوە نییە کە ڕۆڵەکانی نەتەوەی کورد
لإيران سردافخن بو ظلم راضي بن بو ما فيشل كري راضي بن بنبوني ديمقراسي راضي بن تا اوان دا كرد راضي بن دا حالتك دا اوان لكردش لنبوني ديمقراسي دا لنبوني دا بين بوني ما في خوي دا كان وايا اگر جياوازي خوازيك لغور دا بي او اوان كجياوازي دادنين لبيني نتو جورا جورا كاني إيران دا بويا سياستي حزب ايما تواورونا هیچ گمانایی ولیلی نیه. جا اگر کسی بیه و آواش بخراب تفسیر که دبیشتی لواي بالاتر و جورتر کدگات آرزو تموحی هندیک ل رول کانی نتوی کرد دبیشتر. دینا سر او که حسن دوباره که جابو بکر ل مرام نامی زوری نه حزب کانی کردستانی ایرانو دعایی برد نکم ول زای ربرانیان و بر دوام جخت ل سر او کراوت و کام حزبانه ما فی دیار کردنی چهار نوز با ما فی کسرتای جلی کرد ناسن پرسیار اویه که حزبی کردستانی و حزبی او چن آمدن براشکاوی بوم بسته هنگاو حال بگیرن یعنی لگل اولی که حسن فرمودی به راشکایی بلند که بو ایم ما فی چارنوز رنگ یعنی سربخویی کرد و ایم آماده این که وقتی ایم خومن به پابندی خاکیران نزنی مش مش بحال خوم سلام هیا بو ایواز تفی برنامه کتن بو بینرانو بیسرانی برنامه کتنو هر واقع بو که حسن و خالی میوانه کن سلام دبیر بلم که ولایت پرسیار کرد کاملا توجه به کاملا مربوط دبیر تو اما حتی باوری کولو به املا ولای خوام به ما فی دیار کردنی چهار نوز حتی و پیش فدرالیز خود مختاری پیشوتر و یا هشتی شیبی که خصلو او با اما پرنسیپی که هیچ بشر مشکویش بازوان نکرده و همیشه پیمان و با که بی سلماندنی او مافا کرد نتوانیا به هیچ بشیک، به هیچ وعده، به هیچ قولیک کاملا باوری بید و تنها مسوگر بونی او مافیا که دتوانیا تضمینی او بکد که سیستمی سیاسی ایران به پیچوانی سیستمی کمر اسلامی و حتی پیشوتر سیستمی پاشایتی لسر بنشینی حلاواردن و تبعیز دروز بود. توجه که به فدرالیزم دگره تو مثلا فدرالیزمیش با ایما پیشکوتن و هنگاوی که زور باش برو پیش او بو به نسبت دروشمی خودمختاری چون که لداخوازی فدرالیزم کرد نه تنها داخوازی چی هیا و مطالبه چی هیا بخواه که که ابو بکر؟ کاکا بکر دنی برای بداخوا تا هاوکران بابلین چالک دبن با دوباره وری بگن دکتر خالی لکاته ده صلات ایرانی و زورینی اپوزیسیونی ایرانی به اشکرا یعن به آماجه حزبکانی کردستان ایران به جای خواز دناسن گلی کرد کردستان ایران چون دروانت حزبکانی کردستانی و هر وا چاوروانی چه ده هاتوی بخوید کلا یوان نازانم زادنگم بو تنده یا نتون دنگی و ضرور دنگی که اب وکر لای من نم دنگی که حسنم بیز به جوانی دنگی تو پرسیارکت نیوه سل گویشتم من بلا با بزانم تیه گویشتم نه پرسیارکت تنیا اگه دارم که او که دنگم هی یعنی دنگ تیه که حسن که دکتر فرمو لگل ریز و سلام بو تو که شاهد و بو هاوکاران تو بو جوگران و بینرانی برنامه کرد ارو ارزو سلاوی تایبتین بو که ابو بکری مدرسین و نری کومل و که حسن شرفی که ما مستای برزی خون بو من ارچی ما مستایتی او هر لطاوم دای و زوری لی ممنونم که استه او یکم زاره پی که برنامه چی تلویزیونی رادویی یا تلویزیونی دا تصویری بجداری دکیم هر زد کم مسئله برنامه حزبکان لخوی دا خراب نیه یعنی او حزبانه دا توانن استه دانشن سر لنو پی دا چونه و بکنشتی که تریش بنوستن بلا مسئله یکشتی دیکه که اما وکو القه چی گم شده یا من بو لی منون بوا پیش او ایما داوای دولت بکنیم یا داوای هیچ نکنیم او دو آلترناتیو یه لصفر تا هزار ایم دبی لسرتا لخوام پرسیم بو چه شیک بنی و چه شیک کل ایران هیا دو پرسیار لیر دا برزست دبنو من دوینی لببونه 26 سرماواز روژی پیش مرگا سه کمیته ولاتی استکولمی حزب دموکراتی کردستان ایران لشار اسکستونه سویت سمیناره کم پیکن ابو لسر و بابت من قسم کرد پرسیارکه اویا یا ایما بشکل پروسه دموکراسی ایرانی یا دموکراتی زبونی ایرانی یا اوی هشته چی زیاوازین اگر بشکل پروسه گشتکی ایرانی
و بریاره ل ایران دا دموکراسیک بیارمتی همو خلق کانی ایران روزگ ل روزان بیت آراوا و ایمال سایسری او دموکراسیه به مافی فدرال یا خود مختاری هشت چی دیگه بگین من پی مایو آدرسی چی غلطه لوانه پرسیار بیت آراوا باشه گا و غلطه لو خرابتر هم خو دستلات من هیچ من پی نکردم پیش اوی باسی بشیوه چون او چون گویشتنی دستلاتو آمانج بکم باسی چیشکه دکم من پیم وای او تمشای کاتالانیا کرد ولاتی کاتالون کن اوانه لدیموکراتیک ترین ولاتی جگه دنیا شونی جغرافیای دنیا دادشین اوانه هستن به اراده چی دیموکراتیک رفراندومی چند دا که دوی رفراندومی که کردستانیش بو خلقی زورینه اولات دنجی پیدن سردمی 27 اندامی چتی اروپا اسپانیاش لگال یشتی انگلیسیش لگال حتی 5 دقیقه دیالوگ لگال اول نکرد که وقت دموکراسی لباسترین نوعی خویدا شرطی دست بر کردنی مافی نتوانیدیم. ابیش بتهای بل کنتکست چی سیاسی و کو ایران دا امن استیل سر تا سر اینان و اندازه جمعری 5 دست راستم انسانی دموکرات نبینم. که وقتا او دیسان وقت تلف کردن پرسیاری دوم آواه که وقتا اگه ایما بشکل پروسی گشتی دموکراسی بونی ایرانی چین من پیم وای ایران و کردستان دو مقوله سیاسی جوازن کردستان ایما با کمال حکار و زمان کماری هبوا امیر میرنشینی هبوا او کردستان پانتایی جغرافیای کردستان او رو به دست ایران داجیر کرا و لقوناغی داجیر کریش تیه پر بوا با تا مستعمره چینی خوی ایرانی که واتا به معنای او رو کرد لکردستان ایران دا لهیج یک لبوارکانی سیاست، حقوق، آبوری، مسئله پولیس، امنیت، شاروانی، پلانسازی، جینگا، پیکرسازی، پرورده، زمان، هر چی هی او که پیوندی به مافی انسان و لهیج یک لبوارنده کرد امزای به دستوانی یعنی کرد لمستعمربونی مطلق داده جیل ایران که واتا من پیش اوی باسی او بکم که آید دولت نتوه من بیو یا فدرال من بیو یا خود مختاری من بیو ایم کاتی و هاتوی که دلین ایم مبستم لحزبکان و خومن و همو پیکوا برگای کمالک ورشاب، برگای کمالک کنفرانس، برگای کمالک چالاچی ریکو پیک ایم براستی کاتی ویا که چشی کرد لیران پیناسه چی بدینی و او پیناسهش دوی پیناسه ای که تیوریکی زور چک سیاسی بیا زور چک دکتر خدیه مولاتان کاک حسن کواتا لگل اوی دفرمون که بریار حزب دموکراتونه بلام لراستی دا او نارونی دبین ری کاک حسن لدوریانی سربخوی فدرالیزم دا چون ایوان نالن سربخوی خوازین اما بوتا هوی لدزدانی پشگری هر دولانی کردی و ایرانی چون ایرانی که دلید که امان برای تواونین بخاطر او که عملا نالن اما پابندی خاک یعنی وک حزبکانی سراسری اوانی که وک حزب فارسی یا حزب ایرانی دناسین لعنی کردیش دلی امان امادنین برونی بلن اما بو سربخوی گلی کرد وک دوتر خالید دلی وک تنیا ریگی دست بر کردنی ما فی کرد هنگاو حال بینین پرسیار اوی که بو چی او امادنین یک لوانه برونی رابگین وک حزبی که سربخوی خواز بناسرین و لگل اوش که افرمون رنگ لگل واقعی یا دوتی نخوینی اگر نخوینید بفرمی بلن نه اما حزب که ایرانین پیمان وای چون شرایطی دنیا رایگ من پی ناده پیویسته لچوار چی ایران چالاک بینو هیچ هنگاوی حال ناگرین دجی خاکی ایران از کم اگر دقت فرموی من اشارم به دروش حزب دموکراتی کردستان ایران کرد دا بین بونی ما فی کرد لچوار چوی ایران چی دموکراتی چی فیدرال دا اگر ایران دموکراتیک نبی، اگر ایران فدرالیزم نبی، ولو دا ما فی کرد دعوا نکره یا اگر دعوا بکره دابی نکره، او دمی کرد نسلکانی دا هاتو حقی خویان هر رگایک با در باز بون لو ما فی شیل کری و لو بی ما فی و لو حولدان با توانوی ناس نامکی. من عرضم کردی پیشتر لنسلک دا خود مختاری بو، لنسل چیزی که دا فدرالیزم و کار بو او دکره و نارونی چیز در دروش مکمان دا نیه در نتیجه دا ایمه تا او وقتی که ایران چی دموکراتیک اگر هبه فدرالیزم هبه بله ایمه لو چوارچه و دا هی و با پی دروش می حزب کشمان لو چوارچه و دا خبات دکین و لو فدرالیزم دفاع دکین بلام او روته وکو خود مختاری روی و گیشت فدرالیزم اگر روته که برو جه چی دی کبرا برو شوین چی دی کبرا نسلکانی دا هاتو هیچ متعهد نیست باوی که
حتما او نسل پیشتر کتویتی یا او نسل دیگه رگای خویان نسل کانی دی کمو خویان دیاری دی کاک حسن ممورا کاک حسن کواتا قصه نسل کانی ده هاتو ناکین وک خوتان آیستا وک ربرانی حزب مکاتی کردستانی ایران وک نسلی استا که و بل ربراتی بشه ایل بدوت نوکی دکن ایوا کواتا بریارتان اویه که بپی اوا چاوروانی اوا دکن لیرانی که فدرال دموکراتی که ما فی کرد دست بر بکره ایوا پابندی یک گرتوی خاک ایران نوایا طبیعتا تا اوی که سیاستی ایما لچوار چیوی او دروشمانه دا بی که لبرنامه سیاسی ایما دا هیا دفاع لوا دکی اگر روژه برنامه سیاسی ایما دروشم ایما آلوگوری بسر دا بی بلای کمی دا بلای زیادی دا طبیعتا دفاع دوی دکی بلام است ایما سیاست من اویا استه دگل تحلیلی هر خوشویسته که هر عزیزه یک بگره توا نگره توا یا حتی لگل آرزو تموحو ویستی اشخاصی دی کش یک نگره توا استه سیاستی ما اویا بلام همو دوسته دتوانه لیک دانوی خوی هبه دتوانه یارمتی دربه لیک دانوی سیاسی لسر عرضی واقع طبیعتا احزاب جو دگرن بو همو اولیک دانوانا و بیگمانیش لکنگره کانی خویانده وز اکی حال دا سنجین نوا یا لسر دروشم پیدا دگر نوا یا بلای کمی دادشکن نوا یا بلای زیادی دادشکن نوا زور چاکه کاک حسن ایسته اول سیاستی امه زور سپاس کاک ابو بکر آماده بونی کمالی شورشگی لکنفرانسی انجمن دموکراسی خوازان لالمان و واجوی بیان نامه که تیدا برونی آماده در با پابند بون به یک پرچه خاک و ولاتی ایران به معنی اوه که ایوه و کمالی شورشگیر خودتان لم برای یک لعنه کرد تو اوه یا؟ نخیر دتوان بلانوانیه بخاطر او ایمه مرز من هیا مرز چی زور زور جدی من هیا با قبول کردنی یک پرچه خاچی ایران او مرزج اویه که خلچی کرد به مفکانی خوی بگاله چارچه وی ایرانی چی فیدرالیزم اولا بناسریت و دیانی بسر در بندریت که او نتوایه که لیران ایران فقط نتوایه کنیه فقط نتوای فارس نیه پیکاتو لچندین نتوا او یک و با کردی جواب رسمید بناسریت لهمان که در مفکانی سرطایی کرد وگ نتوایه لچارچه و ایران لمسئله زمانی اداره سرزمین و ولاتکی خوی هر لو چارچه ویده و زور مافی دستوری دیگه بناسره اگر اوانه مناسرهت اما قول من نداو بلنی او من نداو که لحمو شرایط یک پایبندی چی او من بیا حقیقتا که شاهید دتوانم امن او بلیم لباسکانی پیشور نزنم همو خسکانی من بسرایانا مسئله مفی دیاری کردنی چاره نوز او حلقه گم شده که دتوانی بوگلی کرد او فرصت فراهم که حرکات پیوا بید ما فکانی یا شرایط و حلو مرجک جوری که راضی ناکا بو چوارچی ویا دواب کرد که دنجی ببسته سبارت باوی که چی دوید دی باشه کاک ابو بکر کاک ابو بکر زور با کورتی که ده فرموی دیاره کردنی مافی 419 توانی او رون بکاتوا هر او ایهام دروسه که بخاطر او توانی مافی 419 بگاتاوا که خلق دنگ بدن به معنوا یا خلق به سربخوی بلام وگ نتوی استا وگ او حزبی که ایوی سل ربرانی هن و منراتی بشه لبزونه کردی دکن پابندبونی ایوا لو بیان نامه ده یگردوی خاک یعنی اوا چاوروان دکن ایران بگرد حکومت که ده سالات دموکراتیک فدرال دروز به اگر لو ده سالات ده ایوا پی رازی بون ایوا ایران دمین نو کشتن ده خاک ایران دنیا دقت بکنین خوی کماری اسلامی ده سالات چی سیاسی سیستم چی سیاسی که هر اساسا لسر حلاوردن دامز راوا لبری اولا ناسینی جور یک لحاکمیتی فقط یک نتوه لیران نتوه فرس یک مذهب شیعه اثنا عصری قایل بون به مذهب رسمی و زورش دیدی که بویش هر اساسا او رژیم لسر بنسینه تبعیز و علاواردنه بویش راستی که اگر کل بیوی بشتیک بگده بی او رژیم بروه و جگه خوی بده به رژیم چی دموکراتیک تر لرژیم که دموکراتیک تر در ایوه آمدن اگر احساس تان کر مافکانی گلی کرد بفنگ در نصریت خود تان پابند زندن به یک گرتوی ایران که اگر بو بکر ببوره به موابه
بله اگر اگر مجال بده من زور کرد باسی وبکم بله او د توانی دروز بیا بلم امن د نیز او بلم وانی دموکراسی هیز دوره چینه بیا دموکراسی راست استکان ل اسپانیا ول کاتالون او قصد درسته که دموکراسی معنی اونیه تو یو دلن فرمو به خوشی برید دکنو چه شی درز نبیه بله تعوینیه بلم زور مافی کاتالون کان ل اسپانیا دسته بر کراغو من یک شتیشتم پی بلم بارها و بارها کرد لعراق و کردستان باشور ریبری سیاسی بارها و بارها باسی اویان کردو اوان پیان وایا دگل دولتی مرکزی و دولتی اتحادی نتونه هر کنسون مافکانیان لطوارسی وی فدرالیزم دستبر نکراوا بای پیان خوشوک دو زیرانی باش بندگل یکتر یعنی اوان مسئله اوانی که کرد گویا فیلک دکا لبنو دلیل فدرالیزم بلام لبنه و دوشته چی دیگه دکه زور چه بوش پروسی اوی که تو دولتی چی سر بخود بیه راستی که نتانی پیش بینی بکه زور سپاس زور سپاس که اگه بو بکر دوائی لیه بردن چون که تکمان که من که اگه بکر دیم اولاتن دکتر خالید مسئله که اوی که براستی کلتوری سیاسی لی ایران ده شێوازی ڕوانینی ئێرانی بە نەتەوە و هەروەها ناسیۆنالیزمی ئێرانی چەند ڕێگە ئەدا بەوە کورد بتوانێ لە چوارچێوەی ئێرانێکی یەکگرتوودا مافەکانی دەستەبەر بکات یعنی بگەڕێنەوە بۆ ئەو کولتورە سیاسی و ئەو شێوازە ڕوانینە کە کورد بنەتەوە هەیەتی بە ئێرانی بنەتەوە هەیەتی دەزانی کاک شاهید ئەمن لە جارێکی دیکە ئەمن مەبەستم بەڕاستی لێرە ئەوە نیە کە ئەمن لە بەرامبەر بەرنامەیەکی حیزبی و ئەوانەدا قسە دەکەم ئەمن هەردوو بەڕێز کە کاک حەسەن و کاک عەبوبەکر بەرنامەی حیزبی خۆی بە جوانی ڕوون کردەوە کێشەی مە بەرنامەی حیزبەکان نییە کێشەی مە ڕێگە و پرسیارەیە کە دەیڵیدەناوەتە هەم کاک حەسەن و کاک عەبوبەکر تەواوی ژیانی خۆیان بۆ خەبات لە پێناو ڕزگاری نەتەوەیدا چارەسەر تەرخان کردەوە ڕۆ ئێمە لەکوێین تەنانەت دوو مادەی قانونی ئەساسی ئەو وڵاتە کە بۆ خۆیان نووسیانە ئەوانە ئەوەش بە ئێمە ڕەوا نابینن کە لە مەدرەسەکانی ئێمەدا بە ناوەرۆکی مەذهەبی خۆشیانەوە زمانەکەمان پێتەتریس بکەن مەسەلە ئەوە نیە بەرنامەی ئێمە چەندە مەسەلەن خودمختاری باشە یا فدرال باشە یا مافی سەربەخۆ باشە مەسەلە ئێمە لە بەرامبەری ئێمەدا شتێکی زۆر تایبەتی هەیە ئەو شتە تایبەتیش کە هەیە ڕیشەیەکی زۆر کوڵی تاریخی و کولتوری هەیە کە لەسەر دوو مؤلفەی فارزبوون و شیعەبوون دامەزراوە ئەو دوو مؤلفەی فەرهەنگیە لە ڕاستیدا دەرهاویشتەی زۆر عەزیم و گەورەی مؤسساتی و سیاسی و ئابووری ئەوەی لێککەوتێتەوە کە ئەوانی دیکەی لە بەرامبەر خۆدا دروست کردووە لە ڕەوتێکی مێژوویدا کورد بە هۆکاری مافخوازی بەردەوام وەکو ئەوانی دیکەی ئێرانی پێناسە کراوە کورد لە ڕاستیدا لە ئێراندا نەک پەیوەندی بە جەمهوری ئیسلامی و ئەوانەوە نیە پەیوەندی بە ڕیشەی فەرهەنگی ئەو وڵاتەوە هەیە کە بە شێوازێکی وەکو ئەوانی دەبینن ئەوڕۆ کورد لە ئێراندا تەنها حەقی ئەوەت پێدەدەن کە لە باشترین حاڵەتی خۆتدا حاڵەتێکی وەک دیاردەیەکی فۆلکلۆریک هەبی فۆلکلۆریک بەو مەعنایە لە ئاستی گۆرانی و جلوبەرگ لەبەرکردنی ئەوانەدا بەڵام قەتقەت لە ئاستی مؤسسەی ئەوانەدا نایڵن ئەوانە زیرەکتر لەوەن کە ئێمە خاوەن ما ببین مەسەلەی من دیسان ئەوە نیە کە بڵێم ئێمە دەگەڵ ئەو دوو بەڕێزە کە ئێستا لەو بەرنامەیەدا بەشدارن لەسەر ئەوە تەوافق بکەین کە ئایا دەوڵەت نەتەوەمان بوێ یان نا مەسەلەکەی من جیاوازە من دەڵێم کاک خالید دکتۆر خالید ببوور ئەبێ بەڕوونی تکایە فەقەت لە یەک ڕستا پێم بڵێ بەڕێزت پێت وایە حزبە کوردەکانی ئێران دەبێت با بڵین شعاری سیاسی خۆیان بۆ سەربەخۆیی گەلی کورد لە ئێران بگۆڕن یان نا لە یەک جوملەدا لە یەک جوملەدا پێت دەڵێم حیزبەکانی ئێمە و ئێمە هەمومان کۆی حەرەکەتی سیاسی کورکاتی ئەوە هاتووە لە دەوری یەک دانیشین پێناسەیەکی تیۆریکی و حقوقی و سیاسی بۆ کێشەی کورد لە ئێراندا پێناسە بکەین ئەوە وەڵامەکەی من نەبوو بەڵام قەی ناکە کاک حەسەن پرسیار ئەوەیە کە ئەگەر چی دەفەرمون با بڵێین شەرایەتی سیاسیەکە لە دنیادا منتەقەییەکە تەجروبەی ڕەنگە هەرێمی کوردستان ڕێگە نادا بەوە کە حزبی کوردستانی لە ئێران دایسە داوای سەربەخۆیی بکا و تەنیا گوشارەکانی زیاتر دەکا ئەگەر با بڵێین ڕێگەیەک ببێ کە ئێمە ڕای گەلی کورد لە ئێران وەربگرین بیانەوێ سا ڕای تەواوی ئەو گوشارانە کە ئێوە ئاماژی بدەن داوای سەربەخۆیی بکەن ئێوە ئامادەن دابنیشین لە کنگرەی خۆتانە بڕیار بدەن بۆ سەربەخۆی کوردستان بڕیار بدەن بۆ گۆڕینی شوعاتان بۆ سەربەخۆی کوردستان ئەگەر قەرار بێت لە کنگرەی خۆماندا بڕیارێکی وا بدەین تەبیعەتەن بریاری کنگرەی ئێمە دەچێتە سەر بۆچوونەکان و لێکدانەوەکان و هەڵسەنگاندنی ئەو نوێنەرانەی حزبی خۆمان کە لە کنگرەدا بەشدار دەبن ئەوەی کە دکتۆر خالید دەیڵێ شتێکی غەیرەز ئەوەیە کە لە شکلێکی بەرینتردا لە حاڵەتێکی وەسیعتردا
زانایانی کورد چه لباری اوانی لحزابی سیاسی دان چه اوانی لدروی احزابی سیاسی بلام دلسوزی نتوی خویانن لیک دانوی تایبت بخویان هیا همو اوانه دکره لشوینک او قصانه بکرین لشوینک او لیک دانوانه بکرین هلسنگاندنی بو بکره استدلالی بو بکره لانه جورا جورکانی هر دروش میک هلسنگیندره او دمی اوشتی چی دیکه بلام اگه بگره توا سر کنگره حزبی که طبیعتا هر حزب کنگره خوی لسر اساسی لیک دانوی خوی و نظری اندامان و لانگرانی خوی که طبیعتا اوی دیکات بریار همیشه با اوی زانی و کل آواتو لداو خوازکانی خلچی کردستان و حال دقله و اوشتا استهروا بو بویا بلام درشت می هر حزبی که هر چی به معنای اولیه که زنایانی کرد و ربرانی کرد به همو مسائلی کرد و به همو او رگای هورازو نشه وی که تیه پریان کرد و بچنو و بران برکی خویان زاری چیزی که تاو تیب کنو زور سپاسانکم کاک حسن زور سپاسانکم با جولانو دعوی لبرد نکم لحر سمیانی برزی برنامه ایو ازی که تا کتایی لگل مامون زور سپاسانکم و دا خواه با های کمی کاتا و گیشن کتایی برنامه که یوامان اوی که جیانتان پر لشادی و سرکوتن بی